سلاوتان لبێت دیارە ماوەی چەند ڕۆژێکە شەپۆلێکی بەفر و باران سنووری گەرمیان و ناوچەکانی تری هەرێمی کوردستانی گرتووەتەوە و ئێمە ئێستا لە سەیرانگای سەرتەکین لە بناری بەمۆ دیارە بەهۆی بارینی بەفرێکی زۆر لە ناوچەکە دەبینین خەڵکێکی زۆر لە ناوچەکانی گەرمیانەوە ڕووی لە بناری بەمۆ کردووە بۆ بینینی دیمەنەکانی بەفر ئەلبەتە ئێستا ڕێگاکە جۆرێک لە قەرەباڵخی زۆری پێوە بە دیکراوە و خەڵکێکی زۆر لە ناوچە جیاجەکانەوە هاتوون بۆ ئێرە و بۆ ئەوەی ئەمڕۆ بەشدار بن یاخود جۆرێک لە جۆرەکان لە بینینی بەفر چونکە لە ناوچەکانی خۆیان بەفر نەباری و هاتوون لێرە دیمەنەکانی بەفر ببینن و هەم بە شێوەیەکی دەربڕینی خۆشحاڵی خۆیانەوە دەبینی منداڵانیش ئەمڕۆ هاتوون بۆ ناوچەکە لەگەڵ کەسوکاریان دەیانەوێ ئەمڕۆ دیمەنەکانی بەفر لە ناوچەکە ببین و خەڵکێکی زۆریش هاتوون ئەمڕۆ بۆ ڕێگاکە دەبینین زۆرێک لە ئەو خەڵکانەی کە ئەمڕۆ هاتوون هەنی بەهۆی قەرەباڵخی ڕێگاکەوە ناتوانن بگەنە سەرەوە چکە هەم دیوی شاخەکە بەفرێکی زۆری لێباریەوە و هەم ئاستەنگی هاتچۆشەیە بەڵام بە هەر شێوەی بێ خەڵکی ئەم ناوچەی ئەمڕۆ جیاواز لە خەڵکانی تر شار و شارچکانی تر کە ئەو شوێنانەی کە بەفر لە ناوچەکانیان باریوە لە ماڵەکانیان هاتوونەتە دەرەوە و لە نەپەیوەندیدارەکانی پارێزگای سلێمانی و هەڵەبجە و شوێنەکانی تروە داوایان لە خەڵ کردووە کە لە ماڵەکانی خۆیان بمێننەوە ڕێگاکان بەستوێتی بەڵام لێرە دیمەنەکان پێچەوانن ئەمڕۆ خەڵک هاتوون بۆ دەربڕینی خۆشحاڵی خۆیان و بینینی بەفر و بینینی دیمەنەکانی بەفر و هاتوون سەردانی ناوچەکانی بناری بەمۆیان کردووە.